ئەم پێشانگە فۆتۆگرافیش کە لەسەر بەرکەوتوانی چەکی فسفۆر و کیمیایی گەلی ڕۆژئاوای کوردستانە دوا چالاکیمانیش نییە، بەڵام حەزەکەم زیاتر لەسەرەوە قسە بکەین. ئەمە گزارشتە لەوەی خەڵک بە وێنەکان لە وێنەکان و ڕاستیەکان ببینن کە چۆن ڕژێمی داگیرکەری تورکیا بە هەموو شێوازێکی هۆڤیانە ڕوبەڕووی گەلەکەمان بووەتەوە لە ڕۆژئاوای کوردستان. لە وێنەکانیشدا ئەگەر خۆتانیش بینیتانە لە منداڵێکەوە کە محەممەدە و لە کەسایەتێکی سیاسیوە وەکو هەڤرین خەڵاف هەمووی کراوەتە ئامانج بەبێ جیاواز.